کاکە تکایەکم لە حکومەتی هەرێم هەیە بە قوربانت بم چاوەکەم ئەو ڕێیەی چاکە ئەی ئاوار ڕێی خەبات کورە کاکە ئەی ئاوار خەرچینە واللە فەوتاین ئەوە من لە چۆلینە ئەو عالەمە هەمووی لە چۆلیە بەس ببینن کاکە ئەی ئاوار بەس ببینن تەمەشاکەن بە چاوی خۆتان ببینن کورە کاکە پارێزگای هەولێر کاک ئومێد خێرت دەگاتێ چاوەکەم ئەو ڕێیەی چاکە کرە فەوتانەمەوە بۆ شەش مانگ عاب مانگ لەو ڕێینە ئەوە وەزعمانە ببینن کاکە ئەمەوا لە ڕێی خۆرێنە نازانم لە چ ئاقارە چینە کو بەسە دەکەوین هەموو بنی سیارەمان نەما ناو سیارەی نەما پێشی سیارەی نەما والله چار مانگە چام کردەوە بە چار قورعانی والله وبالله وتلا تەمەشاکەن کاکە خەرچینە ئا بەخچای خۆ ببینە ڕێ خەباتە کاکە ئیزدیعامە دنیا خرابوونە ڕێی موسێ ڕێ خەبات کاکە یاوار کاکە لایک کەن.